ئەم کاتتان باش ئەزیزان، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری گۆڵدانی شعری کوردیدا بە ئێوەی ئازیز شا دەبینەوە بەو هیوایی کاتێکی ئاسوودەمان لەگەڵا بەسەر بەرن. ئەمڕۆ یەکیدا یادی ساڵڕۆژی کۆچی دوایی هونەرمەندی گەورەی گەلەکەمان حەمەجەزایە. حەمەجەزای مرۆڤ بوو پێشمەرگە و هونەرمەند. لەوانەیە زۆرێکتان نەزانن کە حەمەجەزا دیوانێکی شعریشی هەیە، زۆر لە گۆرانیەکانی لە شعری خۆیەتی. بۆ یادکردنەوە و زیندوو ڕاگرتنی یادی ئەو کەڵا هونەرمەند و مرۆڤ بوو پێشمەرگەیە لە سەرەتای بەرنامەکەدا چەند شعرێکی ئەوتان بۆ خوێنمەوە. ئەڕۆم وێڵم وا من دەڕۆم ئەم هەوارە پڕ ئازارە بەجێ دێڵم، خۆمەزانم بە دوای عەشقی چارە نووسی کێدا وێڵم. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. ئەڕۆم بەرەو هەواری نوێ، هەواری عەشق و ئازادی، بێزارم لەم ژینە سەختە دەچمە دنیای پڕ لە شادی. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. من ڕانایم لەگەڵ ڕەوتی هەوارێکی چۆڵ و خاڵی، من نامەوێ لێم بشێوێ ڕەوشتی جوانی مناڵی. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. ئەڕۆم بەرەو ئەو هەوارەی پڕ لە گوڵزارە و خەندەران، ئەڕۆم بەرەو کانیاوی ڕوون بندارە پیری ئەرخەوان. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. ئەڕۆم بۆ ڕێی مان و نەمان پەیامی دڵ ئەنێرمەوە، ئەڕۆم ژانی ئەم هەوارە بۆ کوردستان ئەگەڕمەوە. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. ئەڕۆمەوە هەوارەکەم کە بەهەشتی خوای جوانیە، دەچمەوە جێگەی باپیران قیبلەی من سلێمانیە. ئەڕۆم وێڵم جێتان دێڵم، ڕێی هاتوو نەهاتە کێڵم. بە قاقا و خەندە و سەمای پڕجوانی، بە لەنجەولاری سەرڕێی کانی، بە بەژن و باڵا و زوڵفی پەخشانی، دڵ دەهەژێنێ نیگای چاوانی. خڕنەی پاوانەی پاو و پووزی خڕ، سەرنجی جوانی لاوان دەکامڕ. وەک ئاسکە کێوی ڕەوتەیاڵە پڕ، دەڵێی دەوایە گیانم دەکا سڕ. بە ئاڵوواڵای تازە و کۆنەوە، بە پانی بەرز و کەوشی کۆنەوە، بەو هەست و سۆزەی لە دەروونەوە، ناڵەی دێ بە دەستبای گەردوونەوە. من دەوای دەردم تەنها لەو دەوێ، تەمەنا ئەکەم ساتێ دەرکەوێ. بەدەست خۆم نییە زۆرم خۆشەوێ، خوا بکا مەرگم پێشمەرگی کەوێ. بڕوانە باڵای جوانی خوا پێدا و
ئەگریجە و پەرچەم لول و تێک ئاڵاو بەلەنجە و لار و بە سەرنجی چاو ئاخۆت چەند لاوی خست بێتە داو خۆشەویستی کچی لادێ تاکە شەونەمی سەرگۆڵ خۆرە تاوی بەیانی سوورە چناری هەڵچوو خۆرەی ئاوی دەمکانی مەچەکی پڕ لە بازن پاوانەی پێخەناوی بەم گەردی بەیانیە خۆت گەشت هەڵگەڕاوی ورد وەدە ڕۆی شنەشن بەم لاولادا ئەڕوانی لەسەر خۆ سەرنجە دەی لە خۆت دێ ناز و جوانی لەناو دەستە خوشکانە پەشۆکا و دڵپڕی بۆ کاروانی کوندە ئاو لێیان کەی نۆرە بڕی بە پەلەی بۆ هات و چۆی ڕێیکانی بەرەو ماڵێ بەڵکو خوای من بتگرێ نهێنیەکەت هەڵماڵێ کێ هەیە لە من زیاتر دڵی ناسکت ڕاگرێ هەر منم وا دەسووتێم وەکو پشکۆی ئاگرێ دیسان بەم بەیانیە بۆ خۆت ڕازاندۆتەوە پێت خۆشە بەو نیگایە دڵی من ببەیتەوە گەڕامەوە بۆ باوەشی وڵات و خاک و یارانم بۆ هەوارگەی بیرەوەری مناڵی و یادی جارانم زۆر لە مێژە چاوەڕوانی دەرفەتێکی وەگەم ڕۆژەم گەڕامەوە بۆ بەرزایی شاخەکەی ئەژمەڕ و گۆیژەم گەڕامەوە بۆ شارەکەی شێخی نەمری کوردانم بێزار بووم لەم خەریبیە لە هەندەران پەشیمانم گەڕامەوە سەر لاپەڕەی مێژووی چەند ساڵەی ڕابردووم بۆ ڕۆژانی ناهەموار و دڵی بێهەستی وەک مردووم گەڕامەوە بۆ کوردستان بۆ هەواری چواروەرزەکەم بۆ تام و چێژی پەڕژیان بۆ بەهارە چاو سەوزەکەم گەڕامەوە بۆ بەهەشتی سۆز و هەناسەی ناودەروون بۆ ڕەنووی بەفری کوێستانی کەڵەشاخی پیرەمەگرون گەڕامەوە بۆ شارەکەی شاعیران و هونەرمەندم بۆ لای زانا و ئەدیبان و شێرە پیاوی بەهرەمەندم گەڕامەوە بۆ شارەکەم بۆ لای دایکە دڵسۆزەکەم لە باوەشیا هەست بەبۆن و ناونیشانی خۆمەکەم بڕیارمدا جێی نەهێڵم ئەم نیشتیمانە ڕەنجینە ڕاستە پێشینان کە دەڵێن بەرد لە شوێنی خۆی سەنجینە تفەنگەکەی هەر لە شانە هاوڕێی پێدەشت و کێوانە خاوەنی هەست و ویژدانە بۆیە هەر ئەوم خۆشەوێ دەرد و بەڵای لە من کەوێ هەڵۆی سووری سەر شاخانە چرۆی گوڵی ئەرخەوانە خۆیە خۆشەویستی هەژارانە بۆیە پێشمەرگەم خۆشەوێ
دەرد و بەڵای لە من کەوێ کەڵپەی ئاگری نەورۆزە نیگابانی شەو و ڕۆژە بۆیە ناوەکەی پیرۆزە لە دڵەوە خۆشم ئەوێ دەرد و بەڵای لە من کەوێ پاسەوانی ئەم خاکەیە کاری بەرگری و چاکەیە ڕۆڵەی پەت و سێدارەیە بۆیە پێشمەرگەم خۆشەوێ دەرد و بەڵای لە من کەوێ ڕۆڵەی ناو بەفر و هەرەسە ڕێگەی ئازادی مەبەسە چونکە ناوی مقەدەسە بۆیە پێشمەرگەم خۆشەوێ دەرد و بەڵای لە من کەوێ بەرگی کوردی چەند جوانە بەرگی کوردی بە شاڵ و فەقیانەوە بە ڕانک و چۆغەی مەرەس بە مشکی و جامانەوە بە تەزبیحی کارەبا و خەنجەری دەبانەوە مرونەتی نیشاندا بە بڕنەوی شانەوە کیژۆڵەی شەدەلاریش بە دەسماڵ و کۆڵوانە بە ملوانکەی ژێرچەنەی چنراوە بە زەنگیانە بریسکەی سەر کۆڵمانی وەک چرای دیوەخانە قەیرە کچی سەرماڵێ داک و بابی خەمیانە برجی فاسۆن لەندەنی شەروال و ستارخانی پشتوێنێ تەختی ڕەشی گوڵسووری شاڵکرمانی بۆ لاوی کەمێ گۆشتن چەشپە لەسەر دووشانی کڵاشی ئەبووبەکری دەستکردی هەورامانی بۆ کچۆڵەی شۆخ و شەنگ سەر و فێست و لاگیرە هێلەگی بە گۆبەرۆک قەد و پشتێن بە لیرە مەچەکی پڕ لە بازن لەناو زێڕایەخسیرە عاشقبەندی سەر سینەی قامک پڕ ئەنگوستیلە بۆ نازم لەسەر دەکەی کیژۆڵەی لە خۆبایی بە گیانم خۆشم دەوێ بێمەرایی و ڕیایی هەتا کەی بێمروەتی بێشەرتی و بێوەفاوی گەلێ سەخت و گرانە خۆشاردنەوە و جودایی مراخانی جوبگرفان کەوا و سەڵتەی گەرمیانی دەستە سڕی ئاوریشمی جوو تێکەوشی قەیتانی مشکی و جامانەی تێکەڵ وردورد گوڵنکەکانی سەعاتی بەرباخەڵی قیبلە نەمای گیرفانی مشکی و جامانەی تێکەڵ وردورد گوڵنکەکانی سەعاتی بەرباخەڵی قیبلە نامەی گیرفانی پەستەک و پوزەوانە فەرەنجی هەورامانی باڵای بەرز و چوارشانە سمێڵ ڕەشی قەیتانی چوار قەت فیشەکی بڕنە و گولەبەند پشتیوانی ڕەختێکی لە ژێردایە ئەسپێکی باوبۆرانی فرمێسک قەترەیە فرمێسکی چاوە جوانەکەت کەوتە سەر لێوم تا مەزرۆییدا بە هەناسە و دڵی خەمبار و پەشێوم ببارێنە فرمێسکی گەشت ببارێنە بهەژێنە سینە و جەرگم بهەژێنە کە فرمێسکی چاوەکانت بەڕووی گەشتا دێنە خوارێ پروشەی بارانی سۆزە خۆشەویستی لێ دەبارێ
خەمڕەوێنە وشەی جوانت خەمڕەوێنە هەست بزوێنە نیگای چاوت هەست بزوێنە خۆشەویستیت ئاگرێکە کەڵپە و بڵێسەی بەتینە سینەت کانیاوی کوێستانە بەهەشتی سەرزەمینە خۆشەویستیت ئاگرێکە کەڵپە و بڵێسەی بەتینە سینەت کانیاوی کوێستانە بەهەشتێکی سەرزەمینە خۆت بنوێنە تو مەرجی من خۆت بنوێنە مەم ڕەنجێنە تو ویژدانت مەم ڕەنجێنە چاوی شەرمنی بەنازت کە جارجارە هەڵیان دێنی خۆ دەزانم خۆشەویستی و وەفاداری تیا دەنوێنی بگرمێنە چون هەوری تاو بگرمێنە ببارێنە بە خوڕ فرمێسک ببارێنە یەکێک لەو شاعرە گومناوانەی کورد کە دیوانێکی پڕ ڕەنگی بەجێهێشتووە و بەداخەوە بەدەیان لە شێعرەکانی فەوتاون مەلا ساڵحی زێویە ناسراو بە حەریق لە گوندی زێوەی بناری پیرەمەدرون لەدایک بوو بە دوای خوێندن و ژیانە کەوتۆتە خۆرهەڵاتی کوردستان و ناوچەکانی سەقز و مەهاباد و لەو ناوە نیشتەجێ بووە بەداخەوە لە تەمەنێکی کەمدا و دوای ئەوەی بینایی لە دەستدەدا ژیانی بە کۆتایی دێت و زۆر لە شێعرەکانی فەوتاون هەروەها هەندێک لە شێعرە زۆر جوانەکانیشی بە ناوی شاعرانی دیەوە یان لە دیوانی شاعرانی دیا بڵاو کراونەتەوە بۆ نمونە شێعری لە دیوانی نادیا بڵاو کراوەتەوە و شێعریشی لە دیوانی وەفاییە بڵاو کراوەتەوە کە لە ڕاستیدا ساغ بۆتەوە کە شێعری حەریقن ئەم بەشەی دووەمی بەرنامەی گۆڵدانی شێعری کوردی بە چەند شێعرێکی حەریق بەسەرەبێت نەما ئاوی بەقا بادی فەنا خاکی بەباداوم کە یارم ئاگری دووری لە پێستی جەستە بەرداوم بە قوربانت بمەی ساقی بدە پێم ڕاحەتی ڕۆحم بەبێ ئاوی حەیاتی تۆ جگەر سوتا و برژاوم بە شەوقی شەوچرای کوڵمت فریوتدا کە مرغی دڵ بە شێوەی زڵفەکەت زانیم کە من گیرۆدەی داوم کە دیتم شەمعی ڕوخسارت بە پەروانەی دڵی خۆم گوت لە نێو چاوانی خۆم نووسیوە هەر بەو شەمعە سوتاوم تەماشای چاوەکەم کردی برۆت فەرموویە من تاقم بە شۆخی زڵفی لاولاوت دەوێژێ هەر ئەمن لاوم دەڵێن وا جێژنی نەورۆزە دڵم پڕ ئاتەش و سۆزە وەرە بۆ جێژنە پیرۆزە بدەم ڕۆحم بەسەر چاوم وەرە سەرچاوەی چاوم دەڵێی دەریای عەممانە تەماشای ئەشکی گوڵنارم لە سایەی چاوی خوێناوم هەموو کەس مەستی بادەی کەیف و شەوقی بەزمی جانانە بە تەنیا هەر ئەمن ئەمڕۆ لە خاکی مەینەتا ماوم تەماشای چاوی نێرگس کە بە مەستوری چ مەخمورە تەماشای چاوی نێرگس کە بە مەستوری چ مەخمورە تەماشای پێکەنینی گوڵ
بە ئەحواڵی شێواون تەماشای پێکەنینی گوڵ بە ئەحواڵی پەشێواون دیارە ساقی بێباقی نییە میلی بەدڵداری دەڵێم ها نەقدی جان و دڵ دەڵێ لاچۆ لەبەر چاوم دوای هیجرانی گوڵ ئەی دڵ لە شێخ ئەحمەد تەمەناکە بڵێ ئەمڕۆ بەناحەق نەونەمامی جەرگی پێکاوم حەقم بستێنایی نەخلی مراد و سەروی ئازادم وەکو عارەب دەخیلت بم زەلیل و زار و داماوم حەریقی ناری هیجران و غەریقی ئەشتی حرمانم لە خاک و بادی عالەمدا ئەنیسی ئاگر و تاوم هەوری خەفەتە بەفری غەمی داوە بە سەرما هەوری خەفەتە بەفری غەمی داوە بە سەرما یا سەرسەڕی دووریتە کە لێی کردمە سەرما گاهێ بە شەرارەی غەم و گاه سەرسەڕی هیجران خۆشی نەبوو بۆ من نە بە گەرما نە بە سەرما کەوتۆتە سەرم ئەشک و غوباری ئەلەمی دڵ یعنی کە قڕی میحنەتە کردومە بە سەرما گەردەچمەوە ساحب نییە هیچ مونس و ساحب گەردەچمە سەقس ناری سەقەروا لە جگەرما شایدمە حەواسم کەسەکەم چەندە کەساسم بە خودا نییە غەیرت لە خەیاڵ و لە نەزەرما هەرچەندە بە جیسمانی کە دوورم لە حزورت ڕۆحانیەتت ثابتە لە نێو دیدەی تەڕما تۆفانی سروشکم چووە سەر جوودی وجودم کەشتی تەنی نقم کرد و نە نوح و نە ئەسەرما لەو ساوە کە تۆ ڕۆیی دڵم ڕۆیی بەدووتا هێلانەی تەن هەر وەکو مەوای سەقەرما بێفەوجی وەفاکەت کە جەفایە وەرە ئەم شەو ئەم لەشکری ئاهی منە بێفەتح و زەفەرما لەم قەسوەتەدا تاوەکو پەردەی زوڵمەت بەرچاوی دڵم بگرێ دەسا بێ بە گوزەرما ئاوێنەی دڵ ژەنگی قەساوەت ڕوخی پۆشی خاکستەری دڵ سوختەیی بێنە بە سەرما منوارڕە بە زاهیر کە بێقوتم و ڕوتم منوارڕە بە زاهیر کە بە بێقوتم و ڕوتم ڕوت و قوتی خەیاڵت غەزەلی چاکە لە بەرما سەرمایەی ئەم مڵکی خەیاڵاتە حەریقی حەیفێ کە تەلەف بوو بە هەدەر چوو بە زەرەرما چاوەکەم ئەمڕۆ لە گوڵشەن گوڵ بە عیشوە خۆی نوان نەک نەمەک گیر بم بە مەرجی تۆ قەسەم هیچ نەمدوان گوڵ بە تۆزی پاتەوە لاف و گەزافی لێدا واشکر سۆزەی نەسیمت هات ئەویشی لێستان نەشتەری موژگانی تۆ هاتۆتە سەر سەفحەی دڵم هەر خەتێ بوو غەیری خەتی سەوزی تۆ پاکی کڕان لەشکری ئاهم لەگەڵ جەیشی حەبەش داوا دەکا حیرەتم ماوە کە چۆن ئەو دولبەرە دڵمی ڕفان بۆ گوڵی ڕوود هاتم و پەرچەم دەبینم بۆیەوە ماهی نەورۆزم بە شیوەن وەک مەحەڕەم خۆی نوان تۆ لاوەڵ گۆی وەفا دێنایە نێو مەیدانەوە ئێستا چەوگانی خلافت پشتی سەد وعدەی شکاند
تو خدا قەت غیرەتە بۆ تۆ ئەرێ سەروی ڕەوا گوڵ بەبێتەوە وا لە باغا خێوەتی خۆی لێ چەقاند باوجود ئینساف بدەم چاکە گوڵیش مشتاقتە باوجود ئینساف بدەم چاکە گوڵیش مشتاقتە هەر لە شەوقی تۆیە سەرپۆش و گریبانی دڕاند هەر کەسێ مایل بە پیرێکە و تەریقێکی هەیە تۆ بە شعلەی غەم حەریقی واوە جاخت هەڵگەڕاند هەموو کەس با بزانێ من کە سەودای زوڵفی دووتاتم لە خانەی کوڵمدا کۆڵم بە فەرزی شای ڕووخدماتم ئەگەرچی ساکینی موڵکی عەجەم بووم دوور لە ڕۆم کەوتم لە سایەی پەرچەمی تۆوە ڕەئیسی موڵکی شاماتم دڵم هەر وەک ڕەعیەت خۆشنشینی موڵکی ئەعزاتە لە هەر جێدادەنیشی لێی گەرێ لە هەر جێدادەنیشی لێی گەڕێ قوربانی باڵاتم متاڵای حاشیەی زوڵفت لەسەر سەفحەی ڕوخت سەعبە لە بۆم چابوو بە منداڵی لە دەرسی عیشقی ڕاهاتم ئەگەر ڕاستت دەوێت سەروی بڵند باڵا درۆ ناکەم لە پاش فەوتی حەیاتیشم بە ئومێدی ملاقاتم نەوای ناڵەی حەزینم ڕاستە وەک قافڵەی حیجازی دێ وەرە سەرسەیری بەزم و سۆزش و شۆری مەقاماتم دەڵێن فەرموویە یار بێتە متاڵای خەتی ڕەیحانی بڵێن با شەمعی ڕوخساری هەڵای سێنێ ئەوا هاتم بە شیرینی مەزەی لێ و خەتی سەبزت دڵم خۆشە لە مەیخانەی غەمی عیشقت کەوا سەرمەستی سەهباتم بە یادی مەدرسەی عیشقت گەلێ عیلمم کەسب کردن ئەوێستاکەش لەبەر چاوت شەرابخۆری خەراباتم قڕانی عاشقانە کەس نەما دەرچێت و سەر دەرکا مەگەر بۆ مفلیسێ وەک من کە بێ قڕان و پەناباتم کەوا پارچەی غەزەل دەبڕێ حەری غەمڕۆ لە دیوانت کەوا پارچەی غەزەل دەبڕێ حەری غەمڕۆ لە دیوانت دەڵێ هەر چاوەڕێی دەستە خەیاتەی زوڵفی تاتاوەتم بە خەیاڵی شەوی وەسڵت خەوی هیجرانم دی بە خەیاڵی شەوی وەسڵت خەوی هیجرانم دی بە شەمیمی نەفەست سروەی حرمانم دی چاوی بیمارت ئیشاراتی شفا دەنوێنێ لە خەتی مەسحەفی ڕووت ئایەتی لوقمانم دی سەیری زوڵفت کە لەسەر ئاگری ڕوودوێستاوە حەی بێجانە لە بەرچاو و بە پەیمانم دی بە هەوای عەرعەری قەدت لە خیابانی خەیاڵت شیعری بەرجەستە وەکو سەروی خەرامانم دی ڕوخی نەورۆزی نەبوو خێزی خەتی ماتەمی گرت ڕۆژی ئیمساک و شەوی قەدری حەبیبانم دی گەوهەری معنی لە دەریاچەی دڵ دێنمە دەر تا لە حوقەی دەهەنت لعلی بەدەخشانم دی هەر بە ئاودا چوو سەفینەی غەزەلی بەحری خەیاڵ
لە جیات و سوودی مەتاعم زەرەر و زیانم دی لە گەنی دیدە پتیلەی مژەوەرە و غەنی ئاه بۆ شەوی وەصلی لە سەد لاوە چراخانم دی لە نەوای تەغنیەی بولبولی دەوری گوڵی ڕوود لە هەموو مرغ و چەمەن ناڵە و ئەفغانم دی گەوهەری نەزم و دوڕی معنی لەفزی سەدەفم بردە بازاری نەزەر مشتری نادانم دی لە قەباڵەی کەرەمی ئەهلی هونەر تێفکریم وەکو ئەشعاری حەریقی خەتی بوتڵانم دی هێندە بێزاری کەزانی و مەبەزاری نایەوە دوور لە باڵاکەت سەرینی نائومێدیم نایەوە هێندە بێزاری کەزانی و مەبەزاری نایەوە دوور لە باڵاکەت سەرینی نائومێدیم نایەوە بۆ پیاڵەی مەیلی لەیلا قەلبی مەجنون قابلە شۆڕشی شیرین لە ناڵەی کۆکەن فامایەوە حەیفێ هێندەت دەربەدەر کرد دڵ لە ئیقلیمی ویساڵ شیری منداڵیت بە زەهری هیجر پێهێنایەوە بولبولێکی خۆشنەوا بووم بۆ نەوای دەوری گوڵت کێ وەکو هودهود حیکایاتی سەبای گێڕایەوە بۆ کەناری سەوزەی دەوری گوڵی ڕوت شین دەکەن خاکی کۆی عشقت بە بێژنگی سرم بێژایەوە کەوتە نێو خەرمانی عومرم ئاگری توولی ئەمەل کەوتە نێو خەرمانی عومرم ئاگری توولی ئەمەل سەد کەڕەت بارانی وەعزی لێدران نەکوژایەوە تیری موژگان شیری ئەبرۆ تاق و دوود دەنوێنێ پێم تیری موژگان شیری ئەبرۆ تاق و جود دەنوێنێ پێم تا بزانم ڕۆحی شیرینت چلۆن کێشایەوە جێی نەزەر بۆ حاشیەی زوڵفت لەسەر ئاياتی ڕوود زۆر متاڵام کرد وەکو دەور و تەسەسول مایەوە تاقی میحرابی برۆت جێی ناوە بۆ ئەهلی نیاز سۆفی وەی زانی کەچە هێند کەرب و خۆی گێڕایەوە شەمعی خوبان پرتەوێکی شەمسی ڕووی تۆی لێکەوت هێند حیا و شەرمی بەخۆی داهات بە جارێ توایەوە گوڵبژێرێکی زەریفم کرد لە نێو باغی خەیاڵ خۆزگە مەردێکی ڕەشید بۆ شێخی بخوێندایەوە مژدە بێ بولبولی دڵ مژدە بێ بۆ بولبولی دڵ گوڵ لە باغان هاتەوە قمری عمری خۆی سەرف کە سەروی بوستان هاتەوە شاسواری عەرسەی مەیدانی مەردان هاتەوە دڵبەری جانان لە خزمەت جانی جانان هاتەوە پیری ڕەوشەندڵ وەکو خورشیدی تابان هاتەوە نایبی عوسمانی سانی خۆش بە سامان هاتەوە وا معەتەر بوو دەماغی ئەهلی نیسبەت هەر دەڵێی نیسبەتی پیراهەنی یوسف بە کەنعان هاتەوە بۆ ئیفادە و نەشری فەیز و لوتف و بۆی شادی دین
وا لە قەسری عاریفان یەنبۆعی عیرفان هاتەوە خونچە سەرپۆشی لە ڕوولادا بە عەزمی دیدەنی بولبولی تەبعی منیش بۆیە غەزەل خوان هاتەوە سەرخۆشی کەئسول کەرەم سەرمەستی سەهبای قیدەم باشکوه و باحەشەم مەجزوبی ڕەحمان هاتەوە مدەتێ بوو ئەم هەوارە بێسەدا و هاوار بوو تا بە جەزبەی حەق بەسانی نەی بە ئەفغان هاتەوە خاتری مخلص بە دیدارت وەکو تەبعی حەریق خونچەی مەقسوودی پشکوت و بە خەندان هاتەوە خدا تۆبە لە دەست شۆخێ کە وەختێ عیشوە دەنوێنێ خدا تۆبە لە دەست شۆخێ کە بە وەختێ عیشوە دەنوێنێ سەری تۆبەی مەلاو زاهید بە بەردی جیلوە دەشکێنێ ستونی قامەتت ڕاگرتووە بۆ خێوەتی دینم ستونی قامەتت ڕاگرتووە بۆ خێوەتی دینم خدا بۆ توولی عمرت ئەو تەنافودارە نەبسێنێ لە ڕەمزا حیکمەت العەینی ئیشارەی چاوی بیمارت بە قانونی ئەدەب ئایەی شفا بۆ ئێمە دەخوێنێ نەخۆشی دەردی هیجرانم ویساڵی تۆیە دەرمانم شفام نایە مەگەر بێنێ نەسیمی پەرچەمت بێنێ خەیاڵی نەوبەهار و سەیری گوڵزاری عەزیزانم گەهێ بۆ ڕووی گوڵ و گاهێ لە بوو سەبزەی خەتم دێنێ زرەی زوڵف و مژەی تیر و برۆی شمشێری ڕاکێشا زرەی زوڵف و مژەی تیر و برۆی شمشێری ڕاکێشا لە زومرەی عاشقانی خوێنبەهای ڕوخساری دەستێنێ لە ڕێی بادەی پیاڵەی چاو و شیشەی گەردنی ساقی کەسێک گەر ئابڕووی بێ ڕەنگە جامی عەیشی بڕژێنێ دەزانی بۆ تەرازووی زۆڵفی سەر ناکا لە هیجلاوە بە پارسەنجی حەیا دەستی لە میزانە دەبزوێنێ حەریقی ناری هیجران و غەریقی ئەشکی حرمانم حەریقی ناری هیجران و غەریقی ئەشکی حرمانم ئەگەر ئەو بێ دەخنچێنێ ئەگەر ئەم بێ دەسووتێنێ کە قەتڵی خوێنی من زۆڵفی کەچی کرد نییە داخم ئیتر زۆڵفی کەچی کرد خەیاڵم کرد لە باغی خاڵی فەرمووی هەتی ولاچۆ خەیاڵی خۆت لە چی کرد لە خزمەت ئاسمانی حوسنی ڕووی تۆ سەما کەوتە سەما گەردن کەچی کرد بە تیری غەمزە جەرگت پارە کردم تەماشای تیری موژگان کەچی کرد
ئەگەر وەصفت بەما هذا البەشەر کەم ئەگەر وەصفت بەما هذا بەشەر کەم پەشیمانم دەڵێم وەصفم بە چی کرد خەیاڵاتی شەو و ڕۆژم لە شام و نەهار و زوڵفت و ڕووی تۆ بوو هەچی کرد حەریق سینەی کە پڕ دوخانی غەم بوو لە داغی ئەحمەدی دووخانە چی کرد ئەماش یەکێکە لەو شیعرانەی مامۆستا حەریق کە بە ناوی وەفاییەوە و لە دیوانەکەی وەفاییدا بڵاو کراوەتەوە چاوەڕێی موژدەی نەسیمم تا لەگەڵ شەن بێتەوە چاوەڕێی موژدەی نەسیمم تا لەگەڵ شەن دێتەوە بەڵکە فەرمایش بکا بولبولم با بێتەوە واوە عیدی بەفری زستانی فراقت کەوتە دڵ مەر بە بای وعدەی ویساڵە کێوی دڵڕەش بێتەوە مروحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕوود بێت شلۆن ئاگری عیشقت بە ئاوی چاوی من دەکوژێتەوە سوچی زوڵفت بوو کە پەروانەی دڵم ڕووی کردە ڕوود ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەگڕێتەوە خەت و مۆری زوڵف و خاڵت حوجەتی مڵکی دڵە نەقشی ئەو مۆرە بە ئاوی خوڕخوڕەن ناچێتەوە دڵ لە ترسی چاوەکەت ڕووی کردە میحرابی برۆت ئێستا بیستومە لە چینی زوڵف جێی نابێتەوە کێوی هیدرت خستە سەر شانی دڵم پێی خستووە تا نەگا دەستی بە زوڵفت زەحمەتە هەستێتەوە سەد کەڕت خستمتە گێژی و سەد کەڕت خستتمە گێژ و مەهلەکەی بەحری فراق ئاخری مژگانی قولابت دەرم دێنێتەوە مەزرعەی میهر و محەبەت توخمی وەسڵی شین نەکرد گوڵ بە شادیدا دەچێنم خاری غەم دەڕوێتەوە خۆت دەزانی مودەتێکە گەردی پاماڵی جەفام کەی وەکو نەقشی قەدەم سەر دێنمە ژێر پێتەوە دڵ ئەوا کەوتۆتە زیندانی غەمت قوربانتم تایەکی زوڵفت بنێرە بەڵکە بۆم دەربێتەوە تو خوددا تاکەی لە تاریکی شەوی هیجرانی تۆ دەستەوە ژنۆ دابنیشم ڕەبی کەی ڕۆژ بێتەوە بێ ئیشارەی حیکمەت العەینی شیفات نایە شیفام خۆت دەزانی زامی دووری سەختە خۆش نابێتەوە فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک گوێ نابێتەوە فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک گوێ نابێتەوە زەخمی دڵ بێ مەرهەمی وەسڵی بەناسۆر کەوتووە ئەی حەریق باسی مەکە تو خوددا بڵا نەکولێتەوە تاڵ و شیرینی زەمانە بە مەزاقت نابێ تاڵ و شیرینی زەمانە بە مەزاقت نابێ چانیە ساقی بدا بادە و تۆ بڵێ نابێ بە زووخاڵی جگەر و دوودکەشی ئاهی سینەت هەر بە جۆشی دەبوو چابێت و دەمی کێشابێ ساقی جامی کەرەم و دەوری عەتای شیرینە با تاڵیشی بدا ڕوح لەلات بێجابێ ساقی جامی کەرەم و دەوری عەتای شیرینە با بە تاڵیشی بدا ڕوح لەلات بێجابێ
پیری مەیخانە دەڵێ نەزم و مەقامت ئەمە بێ هەر کەسێ دوردی نەبێ ساف و گەواران نابێ نەخشی نامەی قەڵەمی قودرەتی ئیبداعی وجود زشتی تێدا نییە ئەگەر تۆ نەزەرت زیبا بێ بە کەمەندی غەمی دنیا کەسێ خۆی پێچا بێ مطلقی قەیدی تەکالیفە کە خۆی پێچا بێ جلوەی ساقی و نەشئەی مەی و لەهجەی مطرب جلوەی ساقی و نەشئەی مەی و لەهجەی مطرب فەرەحی مەجلیسە تا جامی ئەدەب نەڕژا بێ سەرخۆشی چاوی ئەوی مەکڕە لە سرکەی ئەبرۆی قەندی لێوی مەزەیە مەشرەبی تۆ گەرچا بێ من لەبەر چاوی گوتم بۆ مەزە چابوو لێوت ئەو دەڵێت جامی مەیە چا نییە بۆ تۆ نابێ بێنەواکەی بە سەدای کرد و گوتی گۆیا بێ بە ڕەزای پیری مغان مطریب ئەگەر گۆیا بێ ئەوی خامی تەمەعە کەوتۆتە حاڵی جاوی چۆن لە بەڕیس و گوریسی لە غەزەل جۆیا بێ حکمەتە شعری من و دەوڵەتی ئەهلی ئیمساک وەک تەلیسمێکە کە ڕێی مەسرەفی بۆ نەشکا بێ گەرچی دەردی سەریە تووڵی کەلامی خەڵکی من کەوا بێ غەزەلم چاکە کە سەر تاپا بێ بۆ کەسێ چاکە سەفینەی غەزەلی بەحری حەریق گەوهەری ئەشکی هەموو ڕەشکی دڵی دەریا بێ ئەزیزان بەم شێوەیە گوڵدانی شیعری کوردی ئەم هەفتەیەشمان کۆتایی پێهێنا بەو هیوایین بە ئاسوودەیی لەگەڵمان بەسەرتان بردبێ و تا بەرنامەیەکی تر کاتێکی شاد و بەختەوەر بۆ هەمووان Thank you.